لە حەدیثێکی ترا پێغەمبەر صلی اللە علیه وسلم وەسفی ژنی صاڵحمان بۆ ئەکا، ژنی صاڵح کێیە؟ کام ژنە صاڵحە؟ یەعنی چی ئافرەتێک صاڵح و ڕێک و پێکە کە پێغەمبەر صلی اللە علیه وسلم ئەفەرمێ باشترین لەزەتەکانی ئەم دنیایە ئافرەتێکی صاڵحە. لە حەدیثێکی ترا ڕوونێکات و ئەفەرمێ تسرک اذا نظرت الیها وتحفظک ان غبت عنها وتطیعها وتطیعک ان امرتها. ئەو ئافرەتانە صاڵحەن، ڕێک و پێکن، ئەگەر تەماشایان کەی دڵخۆشت کەن. کاتی ئەچیتەوە بۆ ماڵ کە ئەیبینی بە دەم چاویا دڵخۆشت ئەکا، بە گەشاوەیەکەیا دڵخۆشت ئەکا، خەم و خەفەتەکانی دەرەوەت لە دڵ دەر ئەکا و ئەگەر لە ماڵیشا نەبی ماڵ و مناڵت ئەپارێزێ، ئەگەر لە ماڵا نەبی سومعەت و شەرەف و ماڵ و مناڵت ئەپارێزێ و ئەگەر داوایەکی لێ بکەی داواکەت جێبەجێ ئەکا. ئەم ئافرەتانە ساڵحەن. ئیمامی تەبەرانی بۆمان ئەگێڕێتەوە لە حەدیثێک کە لە ئیبن عەباسی صەحابەوە ئامۆزای پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەیگێڕێتەوە کەوا پێغەمبەری خوا فەرمووی، ئەفەرمێ چوار شت هەیە پێغەمبەری ئازیز و خۆشەویستمان ئەفەرمێ چوار شت هەیە ئەگەر خوای گەورە بیدا بە یەکێ بیبەخشێ بە یەکێ خێری دین و دنیای پێ بەخشیوە خێری دنیا و ئاخیرەتی پێ بەخشیوە یەکەمیان دڵێکی سوپاسگوزار دڵێک دائیم سوپاسگوزاری خوا بێ شوکری خوا بکا قەت کوفری خوا نەکا نعوذ باللە قەت ناشوکر نەبێ هەرچی خوا پێی ببەخشێ دڵی پێ خۆش بێ هەرچیش بێتە سەریا لە دونیا ئەم ئارامگرە و تەحەمول ئەکا و ئەزانێ ئەمە خێری تیایە قەدەرێکی ئیلاهیە. دووهەم زمانێکی هەردەم زاکیر یەعنی هەردەم زکری خواکەر زمانێک هەردەم خوای لەبیر بێ هەردەم یادی خوا بکا لە هەر مەجلیسێکا دائەنشێ باسی خوات بۆ ئەکا لە هەر شوێنێکا لە هەر شوێنێکا ببێ خوا ئەخاتە بیری خەڵکی ئەو زوانەش بەڕاسی نیعمەتێکی گەورەی خوای گەورەیە نیعمەتی دووهەمە نیعمەتی سێهەم جەستەیەک تەحەمول و ئارامی ناڕەحەتیەکانی دونیای هەبێ ئارام گر بێ خۆگر بێ بەرامبەر بە هەر ناڕەحەتی و ناخۆشیەک چوارەم ئافرەتێک ستەم نەکا، زوڵم نەکا لە پیاوەکەی، ماڵ و مناڵی پیاوەکەی بپارێزێ، زوڵم نەکردنی ئافرەت ئەوەیە کە ماڵ و مناڵی پیاوەکەی بە ڕێکوپێکی بپارێزێ، پارە و ماڵەکەی تەخشان و پەخشان نەکا، مناڵەکانیشی بە جوانی پەروەردە کا بە بێ تەعدا و زوڵم.